لیاری کوتای پالانتی هەڵبژاردەی پارێزگەکانی کوردستان بۆ ئاستی تازە پێگەشتووان لە شەقڵاوە هەڵبژاردەی هەولێر و هەڵەبجە پێگەشتن لە نیوەی یەکەم کەمترین دەرفەتی گۆڵ تۆمارکردن بۆ هەردوو تیم ڕەخسە بە ئاستێکی تاڕادەیەک لاواز دەرکەوتن و نیوەی یەکەم بەبێ گۆڵ بە کۆتا هات. لە نیوەی دووەم پێچەوانەی نیوەی یەکەم دوای تێپەڕبوونی کەمتر لە دوو خولەک زیرەک کەیفی گۆڵ یەکەم و پێشکەوتنی بۆ هەڵبژاردەی هەولێر تۆمارکرد. لە خولەکی 72 مستەفا قابیل گۆڵی دووەمیشی بۆ هەولێر زیاد کرد. یاریەکەش با سەرکەوتنی هەڵبژاردەی تازە پێگەشتوانی هەولێر بە کۆتا هاتوو بوونە پاڵەوان. بەڕاستی دڵخۆشەکی بێپایانمان هەیە بۆ ئەوەی کە بووین بە پاڵەوانە خولەکە و بوومە باشن بوومە گۆڵکاری خولەکەش. دەستخۆشی لە یەکەی تۆی کوردستان دەکەین کە بۆ کردنەوەی ئەم خولە دەستخۆشی لێوە زەکەین کات نێکۆن لە شەش یاری تەناسی گۆڵم نەتەوەمارکرا دانەیەکیشیان لە لێدانی سزا بوو خەتای خۆم نەبوو ئینشاڵا لە ساڵانی داهاتوو بەم شێوەیە بەردەوام دەبێت. هەڵا ئەلحەمدوللا توانیمان نازناوەکە بەرز بێینەما لە یەکەمی دەوریەوە تومۆ ئینازناوەکەمانە بوو خۆمان باشی ئامادەکرد بوو پیرۆزە لە شاری هەولێر لە یاریزارە خۆشەویستەکان و بوداریبەکان ئینشاڵا سارانی داهاتوو باشتریش دەبین. بەڕاستی ئەمە دەوریەکە لەوە شتەکی قورس بوو سکو ئەمە شەش گەمان کرد مادوبوونمان پێوە دیار بەس ئەلحەمدوللا تاسیری لێ نەکردین توانیمان نازناوەکە بەدەست بێین دەستین گۆش خۆشی پیرۆز دەلامەوە پاس بۆخوا دوای دوو یاری کە هەردووکمان بردەوە گەشتین یاری کۆتایی ئەمەش یاری کۆتایی و یاریەک لاکرەوە یا خوای گەورە موفقی نەکردین پیرۆزبایی لەوانیشەکەم سپاس بخوا کە توانیشم باشترینی دەورەکە سپاس بخوا هەمیشە سپاس زیاری. یاریەکانی پاڵەوانی هەڵبژاردەی پارێزگەکانی کوردستان بە بەشداری 5 پارێزگا ئەنجام درا و ماوەی دوو هەفتەی خایاندوو 8 یاری ئەنجام درا. هەولێر 6 یاری ئەنجام دا و لە 5یان سەرکەوتنی تۆمار کردوو تەنها شکستێکی هەبوو بووە پاڵەوان. ئایەت دیاری لە هەڵەبجە بووە باشترین یاریزان و محەممەد زەعفەر گۆڵکار و میرخا سمایل باشترین گۆڵ پارێز بوو لە هەولێر. حسین محەممەد، کەناڵی ئاسمانی پێیام، شەقڵاوە.